لە دووری سەرگەردانم، چی بکەم لەم دڵە تۆراوەی، باکم نییە بێوەفا ئەلەم دڵە گۆڕاوەی. سەودا سەری دڵ دەکا ئەبەم دڵە دۆڕاوەی، ئیتر ڕەحمی پێ ناکەم بەو فرمێسکە چۆڕاوەی. چەند جارە هاتمە ژوانت ئەبەم لێوە سۆراوەی، دەهاتیتە ئامێزم ماچت دەکرد لەم دەوەی. دەتوت عەشقی ئی بۆمە لەلای گشت خەڵکی تەیرەی، دەتوت عەشقی ئی بۆمە لای گشت خەڵکی تەیراوەی، بەڵام ئێستا بۆ گشت کەس خانم دەرگا کراوە. ئیتر لە یادم بکە لەم دڵم دوور خراوەی، وەک هیچ هەژمارت دەکەم لەسەر دەمم سڕاوەی. کرێکاری چاوڕەشە ئەلەم ژیانە براوەی، ئەزانم دوور لە کچ و لە ئیشقدا بڕاوەی. حەمە دەچمە کەرکوکێ ئەمن بۆ ئەو شۆراوەی، ئەمڕۆکە دڵم خۆشە من دەچمە خەزوراوەی، ئەمڕۆکە دڵم خۆشە ئەمن دەچمە خەزوراوەی. کچانی گەڕەکیمە ڕێک لە شێوەی ماسینە، لەگەڵ جوانی شەڕ دەکەن هەردەم جێگای باسینە. دوو خوشک شێتیان کردوم جوانن شێوەی ئاسینە، یەکێکیان پێم چەلف بوو هەر لە یەکەم ناسینە. ئێستا یەکێک خوێندکارە ئەوەی تر لە مێرسینە، بەنیازی ئەوروپاینە وا لە تورکیا عاسینە. وتم وەرە هەولێرێ مەبە عەدەت مەسینە، خوێندکارەکەش ئاقڵە هەر خەریکی دەرسینە. هەمووتان بەخێر دێنم زۆر بەخێر بێن خاسینە، حەمەی سەتۆ هاتووە بەسامە وەک جۆن سینا. کرێکارم خۆش دەوێ هەم دۆست و هەم کەسینە، بەندم کۆتایی نایێ وەکو دەفتەرە سینە. قوربانت بم ئی بۆ گیان خۆشحاڵم بەو ناسینە، حەمامێت ئین کۆریایە و دانیش هەر وەکو سینە، حەمامێت ئین کۆریایە و دانیش هەر وەکو سینە.